هەر تایبەت بە کۆنفرانسەکەی ئەمڕۆ و ئەو کارانەی کراوە بۆ نۆژەنکردنەوەی پارێزگەی نەینەوا، ئێمە مێوانداری بەڕێز عەلی عومەر یاریدەدەری پارێزگاری نەینەوا بۆ کاروباری ڕێکخراوەکانمان کردووە کە بەشێکی ڕاستەوخۆ لە هەولێرەوە لە کۆنفرانسەکەوە لەگەڵمانە بێت. بەڕێز عەلی ئەم کاتت باش، سڵاوت لێبێت. بەڕێز عەلی، پێمان بڵێ ئەو کارانەی کراوە یاخود ئەو پرۆژانەی کە کراوە بۆ ناوچەیە بە کوێ گەیشتوون، دەرەنجامەکانی چی بوون؟ دەم باش برا، ئەمڕۆژ کۆمبوونە مەلگەل یو ئێن هابیتات بوو، ئەوە مەشروعی وان خەڵاس بوو، 3 سالە مەشروع دەست پێ کردبوون، السێ مەنتەقا بوو، القەحتانیە قەضاء بەعاج والشنگالێ والتلعفەر. ئەو مەشروعی وان سەر گەلەک ئاسان شغلی رێکێژی خانی و ئاڤاکردن نزیکا 330 خانی ئاڤاکردن لە هەرسێ مەنتەقە، التل عزێر ئاڤاکردن 96 مال، 110 مال تل قەسەب و 110 مال العیاضیە. ئەو بەرنامج هەندێک سوکجی ئاڤاکردن لە شنگالێ، مەلعەبەکی خوماسی چێکردن لە تلعفەر، مەدرەسەیەک تەرمیم کردن، مەدرەسەیەک القەحتانیە چێکردن، مەشروعەکی ئاڤەی چێکردن. ئەو مەشروع تەمویل اتحاد ئەوروپی بوو، نزیکا 160 ملیۆن دلار بوو. ئەف 3 سالە لی شغلن، الحمدلله ئیرۆ خلاص بوو، دومەکەوێ بوو. ما داخوازی کرد انه مشروع بيجددان لان شنگال محتاجه بتر، خاصة قضاء شنگال قلجي رزي حاليا. باشە، بە تایبەت ئەم پرۆژەی کە جێبەجێ کراوە چ گۆڕانکاریەکی دروست کردووە لە گەڕانەوەی دانیشتوانی ئەم ناوچەیە بۆ زێدی خۆیان، ئاوارەکان بۆ زێدی خۆیان؟ ئەکید ئەو خانی کە هاتینە ئاڤاکردنش خەڵکێ مەی بێ خانی ڕا، ئەوە مهم بوو گەلەک. ئەسواقی کە هاتینە چێکردن هەندێک مال مستەفید ئەو جی زڤرینە. ما گەلەک مشروع هەنە گەلەک منظماتە و خاصة یو ئێن هابیتات، یو ئێن ئۆپس ئێستا کە دەسەر خەتێدا ئەوەی مشروعی گەورەیە بەلوی إن شاء الله وش دەست پێ شنگالێ. یو ئێن دی پی مشاريع دوسا هەینە. ئەم مشاريع کە ڕێکخراوەی نێودەوڵەتە منظماتی دەولی چێتکن گەلەک هاریکاریکردن بۆ زڤراندرا خەڵکێ. دەزانی خەڵکێ مەخاصە خەڵکێ شنگال خانێ وا خرابووینە نکارن بەگەرین بێ خانینە. فکەمە هاریکاری ئەوان نەکرد ئاڤاکردنە خانی وان شۆڵان زەحمەت بزەبەرن. ئەمە سەروێکە شغل لە 3 ساڵە مەزۆر خەڵکی خۆ هێدی هێدی بەگەرن. ئێستا نسبە عەودێ باشە، بەس هی نەبوویە 140 شنگالێ هەبوو. باشە بەڕێز عەلی، ئەزانین ماوەیەکی زۆرە کە دانیشتوان بە تایبەت گەنجانی نەینەوا لە هەژاریدان، لە بێکاریدان. ئەم پرۆژەیە وای کردووە کە کاریگەری هەبێت لەسەر ڕەخساندنی هەلی کار بۆیان؟ ئەکید ئەم پرۆژە مگوتە نەبەسخانی بوون، ئەسواق ئاڤاکردن، فرەس عەمەلش خەڵکی ڕەچێکردن، هەندێک میهەن تەدریب کردن بۆ شۆلەکی خۆ ببینێ مستەقبلەن. یعنی گەلەک ئەوەتی هەبوون. ئەف یەکیش وان بەرنامجە ئینو خانی ئاڤا بکەن، بەرنامجە دیتر ئەسواق چێکردن بۆ فرەس عەمەل بۆ خەڵکی ئەوارە. بەرنامجە سێ میهەن تەدریبە بۆ میهەنە بۆ حرەفیە دەویە و میهەنێت دەجاریە، حەدادیە، سەباغیە، یعنی ئەو فێرکردنتیدا فرسەت عەمەل بۆ ئەوارە چێ ببن. ئەکید هەرچی کە مەسە ڕزقی خۆ دیت هاتناوی سەهلتر بێت شنگالێ. بەڵێ، ئیدارەی نەینەوا چەند هاوکارە، چەند هەماهەنگە بۆی کە ڕێکخراوە نێودەوڵەتیەکان بتوانن لەوێ کارەکانیان بکەن، یارمەتیەکانیان پێشکەش بکەن؟ ئەوە 7 سالە ئەس جیگرێ محافظمێ کاروبارێت ئەوارە و ڕێکخراوە. بشەهادا وان مە نەڤێز خۆم پەسینی، بەس شەهادا وان محافظت نێنەوە بترین محافظە العراق ده هاریکاریا ئەم منظمات دەولی کە دۆ ئیش بکەن، ئیشەوە سەهلت کەل موسل. یعنی بە 7 سالە من گەل وان شۆلن تواصل ئەمە تسهیلات مهمە وانێ شۆلێ وان مەگەهاندی حدەکی بێ ڕۆتین نهائیەن و ئژوێکێ ئەمە قەنە عندینە بین موسل بشغل ئەکثریەوە. باشە، نەینەوا پێویستی بە چی دیکەیە کە ئێوە وەکو پرۆژە لە ڕێکخراوە نێودەوڵەتیەکانی داوا بکەن؟ بگوتەوان ئیرۆ الکلمە خۆدا ڕاستە عێراق دەولەتەکە دەوڵەمەندە، بەس مخابن موسل وەضعێ تایبەتە نەینەوە. نەینەوە نسبەت دەماراوێل هەندێک مەنتەقە بۆ 85%، شنگال 85% بوو، موسڵ قەدیمە 85% بوو. ئەم هیچ محتاجی هاریکاریە وانن هەتا موسڵ ڕابێ سەرخۆ جارەکە دی، نەینەوە ڕابێ سەرخۆ جارەکە دی و ئەمش ژێ ئەوەی دەرکەبن. فمن محتاج دعماوان خاصة منطقة شنگال حاليا بۆ زڤراندرا ئەوارە دا شنگال کاربێ ڕابێ سەرخۆ جارەکە دی. ئەمن محتاجی دعمە منظمات دولینە. بەڵێ. بەڕێز عەلی عومەر یاریدەدەری پارێزگاری نەینەوا بۆ کاروباری ڕێکخراوەکان لەگەڵمان بووی سوپاس بۆ ئێوە.